باس لە وێبسایتێک دەکەین کە بێگومان پلاتفۆرمێکە دروستکراوە لەلایەن گەنجێکەوە پەرەی پێدراوە تۆ ڕەنگە ئێمە زۆر جار با تۆزێک بتانگەڕێنمەوە بۆ ساڵانی نەوەدەکان کاتێک کەسێک منداڵێکی ون دەبوو یان کەرەستەیەکی ون دەبوو جزدانێکی لێ ون دەبوو جانتایەکی لێ ون دەبوو دەبوایە بچوایە بۆ تەلەفزیۆنێ یان ڕۆژنامەیەک بڵاوی کردایەتەوە بەڵام ئێستا لە سەردەمی ئەمڕۆدا کە سەردەمی تەکنەلۆژیا و سەردەمی پێشکەوتنی بوارەکانی پلاتفۆرمە تۆڕە کۆمەڵاتیەکانە ڕەنگە لە تۆڕە کۆمەڵاتەکان بڵاوی کردەوە هەر friend ەکانی خۆت ببینن بەڵام لە وێبسایتێکدا کە تایبەت بێ بەوەی کە ئەو شتومەکانی کە تۆ ونی دەکەیت و لەوێدا دەتوانی بگەڕێی بەدوایاندا یان کەسێک دەتوانێت خۆی من با نامەوێت زیاتر باسی کەم چونکە وێبسایتێکە گەنجێک بە ناوی هێڤار تۆفیق کە بەڕێزان ئەندازیاری IT software ن ئەمڕۆ لە لامان میوانە کە خۆی ئەم پلاتفۆرمەی داهێناوە شیکردنەوە بۆ ناوەڕۆکی ئەم پلاتفۆرمە یەکەین. کاک هێڤار بەخێر بێی سپاس دەکەم دەستەکانت خۆش سپاس بێ دەکەم بۆ ئەمڕۆ بەم میوانداریتان. جلوبەرگە کوردیەشەوە هاتووی تەوێت تاوەشت بابەتەکەمان کوردانە بێ ان شاء اللە زۆر بەخێر بێی. سپاس دەکەم. پلاتفۆرمی دیارنما چییە؟ با لەوەوە دەست پێکەین بۆچی بە بیرت لەم کورتی بابەتە کردەوە؟ بە زۆر بە سادەیی وێبسایتێکە بۆ شتی ونبوو دۆزراوە بۆ نمونە باشە. تۆ شتێکە دۆزیتەوە جانتایەکە بڕە پارەیەکە جزدانێکە شتێکە ئەچیتە سەر وێبسایتەکە باشە کە وێبسایتەکە ئەمە نووسی ڕووکاری چیت لە وێبسایتەکەیە سەرەتایە؟ دیارنما dot com دیارنما ئەوە ئەدرەسەکەی DYARNAMA dot com dot com باش دواتر ئەمە لێرە ڕووکارەکەیەتی. بەڵێ بەڵێ ئەمە ڕووکاری وێبسایتەکەیە لێرە دوو بڵێن option ە هەیە یان شتێکە دۆزیوەتەوە یان شتێک یان شتێک ون ون کردووە کردووە باشە. بۆ نمونە تۆ شتێکە دۆزیوەتەوە سەرەتا بێ خۆت تۆمارکەی ئێستا بەس بە هەژماری گوگڵ یانی ڕێگاکەی بە هەژماری گوگڵ خۆت خۆی تۆمارکەی. لەناو مۆبایلەکانا بۆی بینەرانمانیش تۆزە ڕوونکردنەوەیان هەبێ لەسەرەوە لەناو مۆبایلەکانمانا گوگڵ کراوەتەوە بەڵێ ئەگەر بەڵێ. تۆ بە مۆبایل داخڵ بی ڕاستەخۆ کلیک بکەی لینکە ئەچێتە بێ بە بەڵێ گوگڵەکەوە بەڵێ. باش بۆ ئێستا بۆ نمونە بۆ app store یش هەیە یان نییە؟ نا نا ئەم بەس وێبسایتە یانی بەس وێبسایتە بەس بە باش. هەموو بە هەموو ئامێرەکان ئەکرێتەوە توانی access ی تەواو بکەی. زۆر باش دوای بۆ کردنەوە نمونە ئێستا ئەم بە ئاری عومەر خۆم تۆمار باشە. ئەکەم. باشە ئێستا ئەمە بە هەژماری گوگڵ. دواتر بۆ نمونە ئەگەر تۆ. لە خوار نووسراوە لە کوێیت ئەمە چیە مەبەستی لێی چیە لە کوێیت؟ لە کوێ ئەمە بۆ یانی بڵێن لە لە ناو کوێ تەکسی لە ناو دۆزیتەوە تەکسیا دۆزیتەوە لە لە نێو فڕۆکە فڕۆکەخانەیە دۆزیتەوە لە لە چایخانە کافێیەکە کافێیەکە هەر ئەم شوێنێکە سێ شوێنەمانەی بازاڕ بۆ لە هەر تێنێ شوێنێکا لە هەر شوێنێک باش بەڵێ بەڵێ ئەم بەس بۆ okay نمونەیە لە خوارەوە ئەمە دۆزراوەکانە ئەمە ئەمە کەسێک لێرە دۆزیوێتیەوە بە شێوازێک بۆ نمونە پیشانی ئەیا بە شێوازێکی ڕیزبەندی شتە ونبووەکان و شتە دۆزراوەکان لێرە توانی هەمووی بینی ئەو کەسەی کە دایناوە بۆ نمونە باشە بۆ لێرە نمونە ئێستا ئەمە هەر خۆشتی سویچەکە داناوە با بەڵێ بڵێن وا بەڵێ بزانێ سویچەکە دۆزیوەتەوە سویچێکم دۆزیوەتەوە باشە یان کامێرایەکە دۆزیوەتەوە دائەنرێ لێرە باشە لەگەڵ دانانیا چۆنە جاران ڕەنگە هاوکارانیشم لەگەڵمە هاوڕا بن کە جزدانێکە دۆزرایەوە بۆ منە منم دۆزیەوە تۆ هاتی خۆتە کرد بە ساحێبی ئەم ڕاست ڕاست ئەموو دەی شتمان ئێستا بەرێ بۆ ئەو مەسەلانەی کە بۆ نمونە خاوەندارێتی دیار نییە شتەکە پارەیە باشە جزدانە شتێکە یانی ڕەسمی ئەو شتە دانانرێت و ئەو ئەو موازەفاتانە کە بڕەکەی چەنە ئەگەر پارە بێ ڕەنگی چۆن ئەگەر جزدانوانە بێ دانانرێت تاکو بۆ نمونە پەیوەندی پێوەکا و کەسەکە ئەڵێ منە لەو کاتێ لێی تەئکید دەکەیتەوە کە بزانی ئایا هی ئەوە یان نا. یانی لێرە کەواتە بۆ نمونە بۆ نمونە ئێستا ئەم سویچە بەڵێ. خۆ پێویست کلیلەکانیش کەس سوودی لێ بەڵێ نابینێ بەڵێ. نە سویچەکە نە کلیلەکە یەکێک لێی ون بووە ئەوە دیارە. بۆ شتێکی ئاوا دیارە بەڵام بۆ باشە. پارە بڕە پارە و ئەوانە هەموو کەسێک دەتوانێت بڵێ هی منە هی خۆی منە کا بە وانیە؟ خاوەنی بەڵێ. باش. ئەو کاتە بڵێن هیچ یانی detail ێکی ئەو شتە دانانرێتەوە لە وێبسایتەکە تا بۆ نمونە ئەو کات کەس ئەو کەسێک کە ئەڵێ هی منە پەیوەندی پێوە کات و لێی تەکی دەکاتەوە. باشە ئەمە وتمان وەکو شت دانان خەڵک ئێستا بەکارێنێن ئەم پلاتفۆرمەی ئێوە؟ نا ئێستا بۆ کەس بەردەست نییە. جارە وەکو تێستە لە بواری جارە وەکو تێستە تێستکردنە. بەڵێ. باشە چی شتێکی تری تیایە ئێمە لە نێو پلاتفۆرمەکە بتوانین سوودی لێ وەربگرین؟ ژمارەی تەلەفۆن ئەو کەسەی کە شتێک ئەدۆزێتەوە ژمارەی تەلەفۆنی خۆی دائەنێ؟ بەڵێ. یانی ناگەڕێتەوە بۆ تۆ تۆ ئاگاو لێی نییە نا. بەڵام کەسێک خۆی داخڵ ئەبێت و. ئێستا لەم لەم version ەی ئێستایا هیچ یانی ناوەندێ نییە هەر کەسەکان خۆیان یانی بۆ نمونە ئەو کەسەی کە دۆزیوێتیەوە و کەسەی کە خاوەنێتی پەیوەندی یەکەم بەیەکەوە بەڵام هەچ کاتێ بۆ نمونە ینی شتەکە گەورە بێت ئەبێت ینی ببی بە دامەزراوەیەک لە بینیان ینی چۆنڵی بۆ کۆنترۆڵکردنی تۆ بی بە لینکی لەم بەڵێ بەڵێ. باشە من شتەکەش ڕۆزمەوە ئەچم لەم وێبسایتەوە بڵاویەکەمەوە خەڵک لە وێبسایتەکەوە دەیبینێت دواجار پەیوەندی بە منەوە ئەکات و هەر ڕاستە. لەوەچە ئاگاشت لێ نەبێ ئەم ڕاستە. ئاڵوگۆڕە کارێکی جوانە ئەگەر کەسێک شتێکی لێ ون بووبێ. عەینەن شت هەمان شتە. بە هەمان بە شتە؟ هەمان شتە چێت پۆستێکا لە وێبسایتەکە ئەڵێ ئەم شتەم لێ ون بووە. detail و شتەکانی دانێت و ئەو کەسەی کەسێ دۆزی بێتەوە سەردانی وێبسایتەکە بکا. چۆنە ئەگەر با ئەویش ئەتوانێ. ببینین بۆی بینەرانمان بتوانن لە شێوازی بەکارهێنانی ئەوەش واتە لە سەرەتایە دوو option ێ شتێکمان بەڵێ دۆزیوەتەوە داخڵ شتێکمان بووین کردووە. ئێستا کلیکەکەین بە شتێکمان لێ ون بووە باشە بە ئەژمارەکە داخڵە بینەوە بە هەمان شێوە ئەچینەوە ناو ئەو بەشەی تر کە تۆ شتێکت دۆزیوەتەوە بۆ نمونە من مۆبایلێکم دۆزیوەتەوە. ئێستا ویستم خۆم تۆمار کەم نازانم بە مۆبایل کێشەیەکی هەیە ناچێتنەوە. باشە ئەم جارە. هەر نایکا ئێستا. دیارە پەیوەندیشی بە خەتەکەشمانەوەیە وەکۆی بینین دوو خەت signal هاتووەتە ئێرە باشە کاک هێوار با هاتووایم بچینەوە سەر هەر پەڕەی سەرەتا بۆی من هەندێک پرسیاری تر دروست کەم بۆ هەموو بابەتێک کە توانێت لەم پلاتفۆرمەیە شت بڵاو کاتە کەسێک ئاژەڵێکی ماڵی لێوم بووە لە شوێنەکە یاخود چوزان مناڵێکە ون بووە بۆ هەموو شتێک یعنی بۆ هەموو کارێک ینی ون بوو دۆزراوە پەیوەندی پێوە کەی ئەمە ئەکەوێتە بواری؟ وەڵا ئیشەڵا کاری لەسەرەکەم نەختێ چاکردنی ماوە ئێستا بۆ نمونە بەس ئەتوانی پۆست کەی یانی لە پۆست وێبسایتەکە پۆست کەی ناتوانانی بیسڕیتەوە یان شتێکی لێ بگۆڕیتەوە گەر شتێک غەڵەت کردبوو ئاواتە گەر من پۆست کەم خۆشم ناتوان بیسڕمەوە ئێستا ناتوانین ئەوانی ئێستا ئەوانی بۆ ناتوانین چاکەین بەڵێ بەڵێ ئەوانەی باشە بۆ چاک ئەم وێبسایتە بێتە وێبسایتێکی بێ بەرامبەر هیچ قازانجێکی مادی ئەگەینێ بە بە تۆ یانی خۆی لەڕووی ئەشتوانی واش قازانجەوە بیری لێ بکەیتەوە بەڵێ ڕاستە حەقی خۆتە مافی خۆتە ئێ. مەگەر چۆن بڵێی donation هەیە سا باشە بڵێن چۆن ئەڵێی هاوکاری و بەڵێ ئەم بەڵێ سەرخستنی ئەم پڕۆژەیە هاوکاری ئەم پڕۆژەیە بکەن بۆ نمونە هەچ کەسێک بتوانێت سەردانی وێبسایتەکە بکات بتوانێت بە شتێک هاوکاری کە نەک بە زۆر بیکەی بە مەرج بۆ نمونە ئەو کەسەی کە شتەکەی ون بووە ئەگەر شتەکەی دۆزرایەوە پارەی لێ وەرگری بەڵام بە ڕەغبەتی خۆی یانی بتوانێت یارمەتی و بابە شتێ بە بڕێک. لە لە ڕووی یاساییەوە بیرت لەم بابەتە کردۆتەوە یان ڕاوێژت بە هیچ کەسێکی یاسایی کردووە بۆی دوو ڕۆژتر لە ڕێی ئەم وێبسایتی تۆوە تۆ خاوەندارەتێکی وانیە ڕاست. ڕووبەڕووی کێشەیەک گرفتێک نەبیتەوە کە خوا نەخواستە لە کاتی گۆڕینەوە و دیاربوون یان کەسێک خۆی ئەکا بە خاوەنی شتێکی دۆزراوە تۆ ڕووبەڕووی بابەتێکی یاسایی نەکریتەوە؟ ڕاوێژت بە کەسێکی یاسایی کردووە؟ نا تا ئێستا ڕاوێژم بە هیچ کەسێ نەکردووە. باشە ئەمە بەرە با من شێری کەینەوە. لە ڕووی یاساییەوە هیچ ڕاوێژم بە هیچ کەسێ نەکردووە یانی باشە جارێ هەر بەدواداچوونم بۆ نەکردووە بۆ ئەو ئیشە. باشە کێ ئەتوانێت زۆر ئەم پلاتفۆرمەی تۆ بەکار بهێنێتەوە ینی بەکاری بێنێت و بتوانێت زۆرترین سوود بگەێنێ بۆ مێسا زانین شۆفێری تەکسەکان لەو کەسانن کە زۆرترین بابەتە دۆزنەوە زۆرترین پێداویستی خەڵکە دۆزنەوە شۆفێری پاسەکان بە هەمان شێوە یعنی وەکو داواکارێک داواکاریت کردووە کە ئەوان بتوانن ئەم ئەپە یان بیر لەوە بکەیتەوە دوو ڕۆژتر لە ڕێگەی بروشەرێکەوە ئەوان ئاگادار بکەیتەوە با یەکەم کەس ئەوان من بەکاری بێنن. بیرم لێ کردەوە بەڵێ. کۆمپانیاکان. بەڵێ بەڵێ. چمە باشە. لای بۆ نمونە ئەو کەسەی کە سەرپەرشتی بۆ نمونە مەحەتەکانی پاسەوانە ئەکات بچمە لایان بڵێم بڵاوی کەنەوە یانی چۆنەڵی بناسێنێ لە ناو خەڵکە بۆ نمونە باشە. پلاتفۆرمە هەیە ئەگەر شتێک لێوم بوو لە ڕێگەی ئەوە ئاگاداری ئەبیت. تۆ چۆن بیرت لەم پلاتفۆرمە کردەوە؟ لە کوێ ئەم پلاتفۆرمەو خستە ڕوو؟ وەڵایی خۆم بیرۆکەی یانی شتێکی پێویست بوو خۆم بیرم لێ کردەوە کە شتێک شتێکی وا نییە اینجا ینی خەڵک مەبینی story شتی دانا کە شتێکی لێوم بووە لە ڕێگەی story خۆیەوە بانگوازی بۆ کە ئەم شتەمامە بووە ئەگەر دۆزیتانەوە بۆ منە هەر هاوڕێکی خۆم پشیلێکی ماڵی لێوم بوو لە story خۆی دانابوو کە ئەم پشیلەیە لە ناوچەی بەختیاری ون بووە گەر بۆ نمونە دۆزیتانەوە پەیوەندیمان پێوە بکەن. هاوکارم سەحەر نازم چ پرسیارێکت هەیە لەسەر بابەتەکە بابەتێکی سەرنجڕاکێشە و بیرۆکەیەکی تەواو تازە و ناوازەشە چونکە بەڕاستی یەکێکە لەو گرفتانە جاران خەڵک دەیتوانی پەیوەندی بە تەلەفزۆنەکانەوە بکات ڕیکلامێ یان بابەتێکی بۆ بکات بۆی بتوانێ بیدۆزێتەوە بەڵام ئێستا خۆشبەختانە وێبسایتێک هەیە. وایە و ئاری من بیرم ئەکردەوە نمونەیەکی زۆر زۆر جوانە لەوانەیە پێشتر نەبووبێت جا ویستم ئەم پرسیارە لە ڕاستیا لە کاک هێڤار بکەم بێگومان لەوانەیە کۆمەڵێک نمونە لە دەرەوە هەبێت ئەوەی کە ئەم هەوڵی داوە جیاوازی هەبێت لەگەڵ ئەو نمونانەیا لە دەرەوە چی ئایا وا هەیە و ئەم وەکو گەنجێک داهێنانێکی کردووە تایبەتمەندیەکی تایبەت بە خۆشی هەبێت؟ ڕاستی کۆمەڵێک بڵێن پێگەی کەم بینیوە ینی کاتی research کردنم کە هەنێشتی تیا بۆ ینی زۆر ینی ئاسانکاری نەبوو بۆ منە وبسایتێکی یابانی بوو کە هەر بۆ شتی ون بوو دۆزرا بوو بەڵام کاتێک ئەشتە سەر وبسایتەکەت ینی ڕایگەیەنی کە ئەم شتە ون بووە پۆستێکە لە وێبسایتەکە بە مەرجە بۆ نمونە ئەبێت نازانم 500 یانە بە پارەی خۆیان 500 یان ئەبوایە ینی بی بەو شوێنە تا هەفتەیەک بۆ نمونە ئەوان خۆیان بگەڕن واتە بێبەرامبەر نەبوو ئەو بێبەرامبەر نەبوو و هیچیش دیانەوە بۆ خەڵک یەکی کە بیدۆزی ئەمە خۆیان دامەزراوەیەکن خۆیان ئەچنە گەڕێن بە دوایە یانی. باش جا کاک هێڤار لەگەڵیشیا تەنیا بە زمانی کوردی بەردەستە وە ئایا مەرجی location یشی هەیە؟ لە ئێستا بە زمانی کوردی بەردەستە بەڵام پلانم هەیە کە بیکەم بە عەرەبی و ئینگلیزیش. دەی ئیشەڵا چاوەڕێکەین. وەکو location یش بۆت دیاری کردووە؟ نا location دانەناوە بەس ئەو functional ەشی ئەتوانم زیاد بکەم کە بەپێی map بە Google Map بڵێ لەم مەسافەیە لەم شوێنەیە لێم ون بووە یان دۆزیومەتەوە. جا دەست خۆش سەحەر یانی یەکێک لەو شتانەی کە دەمەوێت بیکەم بە پرسیار بۆ نمونە کەسێک ئەم لاپتۆپەی دۆزیەوە باشە لەم بەشەیە کە دایناوە نووسێتی لاپتۆپێکی MacBook ە بۆ نمونە ڕۆژی هەینی لە ناوەندی ڕۆشنبیری جەمالی فار ئەم MacBook ە لەسەر مێزێک جێمابوو تۆ ئەمە دۆزیتەوە یەکێک دۆزیوێتەوە لەم پلاتفۆرمەیە دایناوە نووسێتی تکایە ئاگادارم بکە ژمارەیەکیشی دانراوە بۆ تر ئاسیا سێڵە هەر ژمارەیەکی ترە تۆ دەتوانێت لێرە داخڵی کە زانیارەکان چی بن ینی لێستەوە گەر بۆی کە دوو ڕۆژتر ئەم پلاتفۆرمە کەوتە بەردەستی ئەو کەسانی کە بەکاری ئێنن چی شتێک زۆر بنووسن ینی چ زانیاریەکی تاوا هەمووی بنووسن یان دێڕێک بێت و بەڵام دواجار کە. ئەبێ زانیاری تەواو بێت چونکە. چۆن یانی زانیاری تەواو بێت؟ بۆ نمونە ئەم ماک ماکە بۆ نمونە ڕەنگی چۆنە لە چ شوێنێک هاتووەتەوە ڕۆژەکەی کەی بووە ئەگەر بۆ نمونە سەعاتەکە و بیر بێت چ کاتێ بووە. ئەمە ئەگەر لێم ون بووبێ. ئەمە لێ ون بووبێ. سەیر کەن ئەگەر من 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 ماکەکەم لێ ون بووبێ ئەڵێم ماک بوو کە وایە ماسفاتەکەی وایە لە فڵانە شوێن لە تۆ نوسیوتە ناوەندی ڕۆشنبیری جەمال فلان لەوێ لێم ون بووە لەسەر مێزێک لێم بەجێ ماوە ڕۆژی ئەوەندەی مانگ بوو ئەمە ئەو detail ەیە کە من بەدوای ئەگەڕێم بەڵام بە پێچەوانەوە ئەگەر من دۆزیبێتمەوە ئەو کاتە نابێ ئەم detail ە بدەی. ئەی دەی بەڵام لە وێبسایتەکە یانی پیشان نادرێتەوە پیشان بەڵام لە database ەکە هەڵەگیرێت بۆ ئەوەی بزانێ یانی ئەم شتانە هەیە ئەو کاتێک کە تەلەفۆنی بۆ کردەوە کە ئەو کەسەی کە ئەڵێ هی منە بۆ نمونە پەیوەندی پێوە بکاتەوە. کێ ڕەنجی ئەوانە ئەکا کێ ئەوانە تایبەت تەرتیباتی بۆ ئەکا و بزانێ کە نابێ ئەم هەموو شتە بڵاو کرێتەوە بۆی کەسێک نەیە خۆی بکا بە ساحێب. ئەبێ خۆمان. خۆتان. کەواتە ئەم پلاتفۆڕمە هەلی کاریش بۆ گەنجی تریش ئەڕەخسێنێ چۆن چۆنی یانی ئەوانەی کە ئاوا چاودێری بەردەوام بابەتەکان ئەکەن و پۆستەکان ئەکەن. بۆ نمونە ئێستا فەرمانگەی ونبووەکان هەیە وابزانم. باشە. ئێستا ئەمان ئەتوان سوودێکی زۆری لێ وەرگرن بۆ ئەمە هەر هەم ئیشیان بۆ ئاسان ئەکات هەمیش کاتیان بۆ ئەگێڕێنێتەوە. زۆر باشە خۆت هەر لە سەرەتا ئاماژەت بەوە کرد کە لە پرسیارەکەی هاوکارم سەحەریشە خۆت هەر بڕیارت دا بێ بەرامبەر بێ ئەم پلاتفۆرمە یان هیچ بڕە پارەیەکی بۆ دانانی بۆ چوونە ناوەوە؟ نا لە ڕووی security یەوە تەواو secure ە کەسێک مەترسیە یانی Gmail ی خۆی account ی خۆی داخڵ داخڵ کات و بڕاتە ناوەوە تا چەند خەڵک دڵنیا بێت هەمووی secure ە. باشە کەی بەنیازی ئەم پلاتفۆرمە تەواو یانی تە publish ی کەیت و بڵاوی کەیتەوە و خەڵک بتوانێت بەکاری بێنێ؟ خۆم تەقریبەن مانگێکە ئیش لەسەرەکەم بە تەواوەتی ئامادەم بەرهەمی مانگێکە بەڵێ بەڵێ ئامادەم کردەوە بۆ پێشانگای TechFest لێ عەرزم کرد وەکو demo یەک بەڵامی تر بینی بەشداربووان چۆن بوو کەسانی کە پرۆژەکەیان بینی feedback ی feedback ی خەڵک زۆر زۆر یانی زۆر زۆریان پێ باش بوو زۆر زۆریان یانی هەر لە مانگ هەمان کاتیشا سوودم لە یانی بۆچوون و ڕای ئەوانیش وەرەگرت کە پێیان وتم چ چی لێ بکەم چۆن باشتری بکەم. زۆر باشە چییە ئەو تێبینانی کە خەڵک پێوتی چی بوو زیاتر کە بۆ منە باشتر کرد هەمان پرسیار بۆ من ئەگەر شتێک دانا بۆ منە هەموو ئەو زانیاریانە دانا چۆم زانی تاکی بکەیتەوە کە ئی ئەوە لەوە خۆم ئەو بیرم لێ نەکرد بۆ زۆر بەس لەو کاتەیە یعنی چۆنەڵی فکرم وەرگرت کە چۆن باشتری بکەم لە ڕووی ئەوانەوە ئینجا پێشنیاریان بۆ کردم کە بۆ نمونە بچم سەردانی فەرمانگەی ونبووەکان کەم لەوێ ئەتوان ئەوان یارمەتیم بن بۆ نمونە کارەکان ئاسانتر بکەن. ئێمە دیوێکی سەحریان ببرە لاچ دیوێکی تریشی هەبێ یعنی ئێمە کەیسی منداڵە ونبووەکانی هەڵەبجە تا ئێستا یەکێکە لە بابەتە هەرە گرنگەکان ئەکرێت دیوێکی مرۆڤایەتیش لەنێو ئەم پلاتفۆرمەیە هەبێت کەسێک کە مادام ئەگەر بیرت لێ کردووەتەوە زمانەکانی تریشی تیا بێت زمانی ئینگلیزی عەرەبی یا هەر زمانێکی تر ڕەنگە کەسێک هەبێت شکی هەبێت گومانی هەبێت کە منداڵێکی کوردستانە دەتوانێت لە ڕێ ئەم وێبسایتەوە زانیاریەکانی خۆی بڵاو بکاتەوە و. حکومەت و لایەنی پەیوەندیداریش بەدواداچوونی بۆ بکات، کەسێک بەدواداچوونی بۆ بکات. بۆ نموونە کەسێکە کارەساتێکی تووشە بێ ینی بەس ئەو کاتە بێ ینی خەتی ئینتەرنێتی هەبێ بۆ نموونە لە شوێنێکا بێ بەس خەتی ئینتەرنێتی پێ بێ توانێت ینی لێرەوە ڕای بگەێنێ ینی باش شتێکی داهاتوو شتێکی بەسەر هاتوو. ئاری من ویستم لە کاک هێڤار ئەم پرسیارە بکەم ئاماژەی بۆ ئەوە کرد ڕێگەی با بڵێین ئەوەی کە تۆ ئەو کەسەی شتەکەی دۆزیوەتەوە یان ونی کردووە لە ڕێگەی ڕەقەم تەلەفۆنەکەوەیە بە تایبەت بۆ کەسانێک کە لانە شتەکان دۆزیبێتەوە دانانی ڕەقەمی تەلەفنی خۆیان لەوانەیە ئاسان نەبێ ئێستا ئەوان ترسێکیان هەبێ دواتر ئەم ڕەقەمە کەوێتە دەستی کەسانێکی دیکەشەوە ئایا ئەو هەوڵی داوە لەگەڵ کۆمپانیاکانی تەلەفۆنا هیچ پەیوەندیەک دروست بکات یان لەمە بەدوا پەیوەندی دروست بکات بۆ ئەوەی کە ئەوانیش چاودێری ئەم پەیوەندیانە بکەن کێشە دواتر دروست نەبێت؟ نا هیچ یانی پەیوەندیەکم بە ئەو لایەنانە نەکردووە بەڵام ئەتوانم شتێکی کە بکەم یانی هەر چۆنەڵی functionality chat ی تیاابێ هەر ناو application ەکە لە ناو توانێت لە ڕێگەی چاتەوە بەڵێ ئەو کەسی بۆ منە کاڵی منە لە ڕێگەی چاتەوە پەیوەندی پێ بکات لە ناو application ەکە هەموو کەسیش بیبینێ بۆ باشە کەواتە بیرت لە application یش کردۆتەوە؟ یانی ئەمە بەس تەنها پڕۆژەیەکی وێبسایت نابێ ئەبێ application ێکیشی هەبێ بیرت لەوەش کردۆتەوە؟ بۆ ئەوەش بۆ مەسەلەی notification و ئەوانە application باشترە mobile application. باشە من لە بەشی خوارەوە تەنها لۆگۆی تویتەرم بینی تەنها لە تویتەرەتانەوە account تان هەبێ یان مەبەستێکی تایە یان هەموو پلاتفۆرمەکان بۆ تێستە بەس بۆ تێستە بەڵێ فەیسبوک و پرۆفایلمان هەیە لە ئینستاگرام بە ناوی هەر دیارنەما dot app باشە ئەتوان بچن سەردانی بکەن و بیبینن شتەکان واتە ئیتر دەست پێکەن چەندێکی ماوە کات یان وەکو بە مژدەی بە بۆ بینەران کە بەکاری هێنن چەندێکی تر ئەم پلاتفۆرمەی ئێوە دەکەوێتە بەردەستی خەڵکی بەکارهێنەرانی ئینشەڵا یانی کەمتر لە مانگێکی تر کەمتر لە مانگێکی تر ئیشی ئەوەنەی نەماوە باشە کە وێبسایتەکە ئەکەیتەوە لە بەشی سەرەوە بۆ ئێوە ناوتان ناوە دیار نەما option ەکان خۆت تۆمار بکە هەموو داخڵبوونێک خۆ تۆمارکردنی بێ ئەوەی کەسێک کە شتێکە دۆزێتەوە کە شتێکە شتێک ونیەکە بەڵام ئەگەر بیتە سەر وێبسایتەکە بۆ بینی شتەکان خۆمان خۆ تۆمارکردنی نایە توانای هەموو شتێک بینی بەڵام ئەگەر تۆ بتەوێت شتێک دابەزێن یان item ێ بۆ نمە upload کەیت ئەبێت خۆ تۆمارکەی پێشتر. واتا ئەو خۆ تۆمارکردنەی هەر ئەوێت. هەندێک وێبسایت هەیە تۆزێک قورسن. ئەزانم ئێوە خۆتان لە زمانی IT تێگەن لەم بابەتی من. کەسانێک دەڵێ کێشەی ئەوەم هەیە لە ماڵەوە هەرچی app ی با بڵێن ئینتەرنێت هەیە بەکارم هێناوە ناکرێتەوە. بیرتان لەو سادەیە کردۆتەوە بە بە زمانێکی زۆر سادەیی با بە خەڵکی قسە بکەم بە هەموو ئینتەرنێتێکی سادە بتوانێت خەڵک ئەم پلاتفۆرمە ئێوە بەڵێ بەڵێ بەکار هەر وەکو بێنێت؟ ئەیبینیت وێبسایتەکەش زۆر زۆر بە سادەیی دروستم کردووە یانی بۆ ئەو ئیشە دروستم کردووە کە ئەمەیە یانی ئامانجم بووە یانی هیچ شتێکی قورسی تیا نییە هەر کە سەر سەردانی وێبسایتەکە ئەکەی یەکسەر یەکەم بڵێن یەکەم شت کە یێتە بەرچاوت ئەتوانیت بۆ نمونە شتێک دابنیت کە لێوم بووە یان دۆزیتەتەوە. باشە بڕە پارەش بڕە پارەکەش دیاریە کرێ لەس لە ینی یەکەمە بڕە پارەکەش بۆ نمە بەس لۆگۆیەکی پارەدانی بڕەکە نووسی یا ناینووسی ئەگەر دۆزیبێتەوە یا نووسی بڕێک پارە دۆزراوەتەوە چونکە بەڕاستی لەم وێبسایتەیە تەکنیکی قسە زۆر زۆر گرنگە بۆ لە سەرەتا پرسیاری ئەوم کرد لە ڕووی یاساییەوە بۆی ڕووبەڕووی کێشە نەبیتەوە بڕێک پارە دۆزراوەتەوە لە بازاڕی فڵان بەرواری ئەوەنی ئەوەنە لە کاتژمێر ئەوەنە کێ خۆی بە خاوەن ئێزانە پەیوەندی بکات بەم واتساپەوە یان پەیوەندی بکات بە ژمارە تەلەفۆنەکە و دواجار ئیمێڵ وانە دانێ یان نا؟ جارێ ئیمێڵم دانەناوە. بۆ کەسێک ئەگەر بێ ئیمێڵ دابنێ نەیەوێ ژمارەی تەلەفۆن دابنێ؟ ئیمێڵەکەش ئەکرێت بەڵام تۆزێ ها خەڵکی ئێرە زۆر ئیمێڵ بەکار نایەنێ بۆ نمونە خەڵکی ئاسایی. باش کاک ئێڤار دەستت خۆش بێت لەشت ساغ بێت شتێک پێت خۆش بێت زیاتر لەسەر بابەتەکە باسمان نەکردبێت یان وەڵا هەر دوو page هەبوو لەسەرەوە سەری سەرەوە باشە هەر لێرە بەش بەشی ونبوو هەیە بەشی دۆزراوە ئەگە بچیت کام ئاخۆ لێرە دۆزراوە ونبوو لێرە هەموو شتەکان پیشان ئەدرێتەوە گەر لێرە دۆزراوە بەڵێ ئەوە دۆزراوەکانە page ی شتی دۆزراوەکانە ونبوو ونبووەکانیش ئەمەش page ی ونبووەکانە تەواو دەستت خۆش بێ کاک سەر خۆش بێ زۆر زۆر سپاس سپاس بۆ تۆ بە هیوای بەردەوامی و بۆ دوایی بتوانین لە ماوەیەکی زۆر نزیکدا ئەم app ەی تۆ بکەوێتە بەردەست و هاوڵاتیان بتوانن بەکاری بێنن چونکە من دڵنیام app ێکی بەسوود دەبێت بۆ ئەوەی کە خەڵک بتوانێت بەکاری بێنێت.